ئەو بۆ خۆتە ڕەشپۆش کردووە؟ وڵات تازیێمان هەیە دیارە کاڵتا خوانەکە هیچمان نییە وەڵا هەر جلی ڕسمیات یادیە حەز لە ڕەنگی ڕەشە بەڵێ زۆر بەکاری هێنی وەڵای نۆرماڵ جار بەجارەوە جار بەجار ڕێکترات باشە ناوی بەڕێزە؟ ڕهێڵ کاک ڕەهێڵ بەڵێ کاک ڕەهێڵ بە چێ سەرقاڵی چ کارێک دەکەی؟ وەڵاهی کاری داوامێکمێ پارێزەرم زامە سەرچاو زۆر چاکە چۆن هاتێ فامیلی مۆڵ؟ وەڵا بە هاتووە سێریە و کارترم بکەین سێری یارێکی بکەین زام چۆنە و باشە تەمای ڕیکۆردی گینس بشکێنێ بەڵێ حەزمان کە سێرێکم زامەگاتە چی ئینشاءالله سەرکەوتووە بێ ئینشاءالله ئێمەش بەو هیواین پێمان خۆشەکە گەنجانی ئێمە ئاوها پێش بڕکێ بکەن لە هەموو بوارەکانە سەرکەوتوو بێ ئینشاءالله ئێمە وێدە باشمان پێێتی و دیارە پێشکەشی کاتە کوردستانش شتێکمان پێ خۆشە سەرکەوتوو بێ بەو هیواین ئینشاءالله ئەو ئاواتێکە لە دڵیاتی بێت بەدڵێمەشە بێ ئینشاءالله کاک ڕەهێڵ فامیلی مۆڵە پێ چۆنە جەوەکەی؟ وڵا جێ خۆش ئایبی نییە زوویت سەردانەکەیت؟ وەڵای تقریبن حەسەب مەجال کاک ڕێڵ زیاتر کە ئەچیتە مۆڵەکان یان بازار حەز بکڕینی چ شتێکێت چ شتێک زیاترە کڕی جلوبەرێک بۆن سعات عینەک وەڵاهی جلوبەرگ زیاتر ڕەنگی ڕەشیش شەرت نییە نانە شەرت نییە بەڵام سوتفەکەی وای کردووە ئەو ڕەنگە ڕەشە ڕەنگی ڕەش زۆر زۆر ڕەنگێکی جوانە لەگەڵ هەموو شتێکا گونجێ لەگەڵ هەموو شتێک بڵین ڕەنگی پێستێک شار گونجێ بۆیە زۆر چاکە دەستە خۆش بێ پرسیارێکمان ئامادەیە وەڵامەکەت زانی دەبیتە خاوەن خەڵەت چیە پرسیارەکە؟ حەزەکەیت چی بێ وەرزشی بێ هونەری بێ زانستی بێ زانستی بێ باشترە زانستی بێ سێرێکمان هەیە وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵەت باشە لە ساڵی چەندە ئینتەرنێت بوارەکەی خۆی کردە بازرگانی بەڵێ اختیاراتی چی هەیە؟ بەڵێ اختیار دێمێ ساڵی 1990 ساڵی 1990 ساڵی 1992 91 بەڵێ ئەکیدی؟ ئەکیدیمان بەڵام بەوا بێ لە خۆوەتی دەستە خۆش بێ وەڵامەکە ڕاستە بوویتە خاوەن خەڵات خەڵاتێکمان پێبەن فەرموو ئەو خەڵاتی مێ بۆ بەڕێزی دەچیتە تێکساس چیکن بە فرینان دەخۆی لە قاتی دووەمە باشە؟ سپاس دەستا خۆش بێ سەرکەوتون ئینشاءالله سپاس دەکەم پێت خۆشە بوویتە خاوەن خەڵات لە بەرنامەی مایکە سوورەکە پێمان خۆشە دەستان خۆش بەرنامەکانی ئێمە دەبینی؟ نابەخوا نەتبینیوە تا ئێستا ئەو چۆنە؟ وەڵا یەکەم جارە باشە حەز لە خواردن هەیە؟ وەڵاهی خۆم پێشتر پیشەی مەطعم هەبووە وەزێک هەنەوسنم بۆ خواردن بەڵام باشم بۆ خواردن بە تایبەت خواردنی غەربی حەزمان پێیە زۆر چاکە دەستە خۆش بێ سپاس بۆ بەشداری زۆر خۆشحاڵ بووین کاتێکی خۆش لەگەڵ زۆر سپاس